ئێمە بەشێکی زۆربەی زۆری پرۆژەکانمانی سە بەداخەوە بەهۆی قەیرانی داراییەوە کە درێژەی کێشا یا وەستاوە یا ئەگەر کاری تیا بکرێت زۆر بەسستی کاری تیاداکرێت بۆ نمونە سەرجەم پرۆژەکانی پەرەپێدانی ناوچە جیازیەکانی هەرێم کە لەلایەن ئەو لیژنەیە تەمویل کراوە ئەوانە بەداخەوە هەمووی وەستێنراوە لەبەرەوەی هیچ لە حدودی 173 پرۆژەیە جگەلەوە زۆربەی زۆری پرۆژەکانی گەشەپێدانی پارێزگاکان بەشی زۆریان وەستاوە بەڵام لە هەمان کاتا ئەوەی کە جێی خۆشحاڵی ئێمەیە چەند پرۆژەیەکی ستراتیژی و گرنگ بە سوپاسەوە بەڵێندرەکان کاری تێدا دەکەن کە ئەتوانم ئاماژە بە سێ پرۆژەی زۆر گرنگیان بدەم پرۆژەیەکیان بە قۆناغی یەکەمی بە دووسایکردنی کەلار دەربەنیخانە و هەروەها پرۆژەی ڕێگای کەلار ڕزگاریە بە دووسایکردنی کەیسەکار تێدا بەردەوامە و پرۆژەی ڕێگای کەلار کفریکە درێژکرا دوای ڕزگاریەوە دەست پێکا بە دووسایکردنی هەمان ڕێگا ئەویش کاتیە بەردەوامە جگە لە چەند پرۆژەیەکی بچووک وەکو پرۆژەی کارەبا و پرۆژەی خزمەتگوزاری